ناکەن. و ئەم کتابەمانش پێیە لە باوکێکیرەوە بۆتمان هاوردووە. کتابەکە ئەکاتەوە و ئەیخوێنێت، یوسف سەلامی خوای لەسەر بێت، سەلامت لێ بێ ئەی عەزیزی میسر، من یەعقوبی هەڵبژاردەی خوای گەورە و میهرەبانم، کوڕی ئیسحاقی هەڵبژاردەی خوای گەورەم، کوڕی ئیبراهیمی هەڵبژاردەی خوای گەورەم. خوای گەورە و میهرەبان مامەیەکمی تووشی بەڵا و موسیبەت کرد بە سەربڕین، خوای گەورە و میهرەبان نەجاتی داد. بابامی توشی بەڵا کرد و توشی موسیبەت کرد و ئیبتیلای کرد، فڕێیان داوە ناو ئاگرەوە، بە ئاگری فەرموو کونی بردا و سلاما علی ابراهیم، بە ئاگرەکەی فەرموو سارد بە و سەلامەت بە لەسەر ئیبراهیم، نەکەی بیسوتێنی و نەکەی سەرمایشی بکەی. منشی توشی بەڵا کردووە. ثم ابتلانی بولد کان لی احب اولادی الی. حتی کف بصری من البکاء منش خوای گەورەو میهرەبان توشی ئیبتیلامی کرد بە کوڕێکم زۆر خۆشەویست بوو لەلام چەند ساڵێکە لێم دوورە و هەردوو چاوم کۆر بووە لە گریان بۆ ئەو کوڕە وانی لم اسرق من پیاوێ دز نیم ولم الد سارقا من کوڕی دزشم نییە کوڕەکەم لەلای تۆە. کوڕەکەم دزی نەکردووە، من نە خۆم دزم نە کوڕەکانشم دزن. والسلام علیک، سەلامەت و ڕەحمەتی خوای گەورە و میهرەبانت لێ بێ. یوسف سەلامی خوای لەسەر بێ کاتی ئەمەی خوێناوە تاجەکەی لەسەری دانا و لە دوای ئەوەی خودا وەحی بۆ ئەنێرێ دەی خۆت کەشف بکە یوسف، خۆ دوجارەکەی تری هەر ئەمری خوا بوو کە خۆی کەشف نەکرد، خودا وەحی بۆ ئەنێرێ کە خۆی کەشف بکا کە ئەمە یوسفە، وە بینی باوکی لەو سەغڵەتی و ئەزێتەیە و توشی زۆر سەغڵەتی هاتووە و تاجەکەی لەسەری داکەن و پێیانی وت، قال هل علمتم ما فعلتم بیوسف وأخیه اذ انتم جاهلون، ئایا ئێوە ئاگەدار نیتان چیتان بە یوسف ناوێ کرد لەگەڵ براکەیا؟ کەواتە موفارەقەتان خستە بەین خۆی و براکەی چەند ساڵ کاتێ ئێوە جاهیل بووتان، کاتێ ئێوە نەفام بووتان، لە جەهالەتا واتان لە یوسف کرد. ئەوانش قالوا أئنک لأنت یوسف وفی قراءة قالوا أو أنت یوسف. ئەتۆ یوسفی؟ قال انا یوسف وهذا اخی، بەڵێ من یوسفم و ئەوش براکەمە. قد من اللە علینا انه من یتق ویصبر، ئەم دوو سیفەتە جوانە، هەر کەسێ تەقوای خوای هەبێ و سەبری هەبێ، فان اللە لا یضیع اجر المحسنین. قالوا.